یەکێکی تریان لە ئایەتێکی ترە فەرمێ، والوالدات یرضعن اولادهن حولین کاملین لمن اراد الرضاعە لمن اراد ان یتم الرضاعە، ئەو دایکانەی کە شیر ئەدەن بە مناڵەکانی. هەروەها لە شوێنێکی ترە فەرمێ، وفصاله فی عامین. فی عامین. لێرە لە ئایەتی ئەحقافیشا فەرمێ، حملته امه وهنا علی وهن وفصاله وحمله وفصاله ثلاثون شهرا. حەملەکە و شیردانەکەی 30 مانگە. حەمل و شیردان 30 مانگە. لەو ئایەتەی ترا فەرمێ، والوالدات یرضعن اولادهن حولین کاملین یان وفصاله فی عامین، کە حساب کراوە ئەو مودەتە 24 مانگە. 24 مانگ شیری ئەداتێ. لە 30 مانگ 6 مانگ ئەمێنێتەوە کە فەرمێ حمله وفصاله. فیصالەکە شیردانەکەی 24ە، کەوابوو 6 مانگ ئەمێنێتەوە بۆ حەمل. ئەوەش حەدی ئەدنای حەملە، هەرچی مناڵێک لە شەش مانگی لە دایک ببێ ئەژی بە شەرتێ خۆی کۆرپەکە متکامل بێ نوقسانی لە ناوە نەبێ هی ئەعزاکانی. ئەوە شتێکە کە بێگومان نە پێغەمبەر زانیویەتی علیە الصلوە والسلام، هەر لەو مجتەمەعەشا هەر کۆمەڵێ وەکو چۆن لە کۆمەڵگەی کوردەواریا هەیە ئافرەتێک بڵێن شووی کردووە شووەکە ئێستا شەشی یەکی دوو هەزارە ئێستا شوو بکا و لە یەکی حەوتا مناڵێکی ببێ، چۆن لە کوردەواری لای خۆمان یەکسەر متەهەم یەکەن بە زینا، ئەڵێنەوە شەش مانگە شووی کردووە، بەڵام بە فەهمی قورئان وا نییە، بۆیە لە زەمانی عوسمانی کوڕی عەففانە ڕەزای خوای لێ بێ ئافرەتێکیان هێنا بۆ لای عوسمانی کوڕی عەففان وتیان شەش مانگە و مناڵی بووە، شەش مانگە شووی کردووە مناڵی بووە. لەبەرئەوە عوسمانی کوڕی عەففان فەرمووی، ڕەنگە زینای کردبێ، بزانن شهود بێنن. ئەویش ئینکاری لێ کرا ئافرەتەکە کە زینای کردبێ. پاشان ئیبن عەباس فەرمووی، ئەگەر ئەو ئافرەتە شارەزای قورئان ببوایە، ئەیتوانی بتانبەزێنێ، چونکە خوای گەورە ئەفەرموێ، وحمله وفصاله ثلاثون شهرا، ئنجا ئەفەرموێ، وفصاله فی عامین، عامین دوو ساڵ یەعنی دوو دوانزەی 24، کەوابوو حەملەکەی شەش مانگە، کەوابوو مناڵەکە بە تەبیعی کە بووە شەش مانگەکەش حەملێکی تەبیعیە و ئیتیهامی تیا نیە بە زینا. ئەوەش دیسان شتێکی تری عیلمیە کە ئینسان تەماشا ئەکا خوای پەروەردگار وای لەو قورئانەیە بەیان کردووە کە حەدی ئەدنای مناڵ لە پێش ئەوە لەبارچوونە پێش شەشەکە لەوەوە تەماشا کەین خوای گەورە ئەوەشی بەیان کردووە حمله وفصاله ثلاثون شهرا.